جو دیسپنزا نوسرکی گەورەی ئەمستەردەمەیە لە پێنج قاڕە و زیاتر لە 32 وڵاتەوە بانکراوە کە قسە بۆ خەڵکی بکە. ڕایەکی زۆر جوانی هەیە ئەڵێت تەواوی ئەو شتانەی ئێمە لە جیهان ئایان بینین و لەمان وایە کە وایە ئەو شتێک کە ئێمە ئایبینین تەنها لە سڵاییەکی ڕاستە، باقی لە سەتانەوەتنۆکەی خۆمان دروستمان کردووە. ئێمە لە سەتایەکی شتەکان ئەبینین لە سەتانەوەتنۆی بڕیارەکە لە لای خۆمانەوەیە. ئێمە بڕیار ئێین کە ئەو شتە چی بێت. بنمونا من ڕێبینم لە سەتا یەک لە بەرچاوی تۆیام و خەریکی سەیری ڤیدیۆکەمەکەی، بەڵام لە سەتا 99 تۆ ڕات هەیە دەربارەی من، تەنها لە سەتا یەک منت دیوە. لە سەتا 99 خۆت دروستت کردووە. هەر بەو خاترەیە کە ژمارەیەکی زۆر هەن کە منیان خۆشەوێت، ژمارەیەکی زۆریش هەن کە ڕقیان لێمە. ئەو نمونەیەکی زۆر جوانەیە ئەڵێت هەر بەو خاترەیە کە هەمان ڕۆژ بۆ نەفەرێک ڕۆژێکی خۆشە، بۆ نەفەرێکیش ڕۆژێکی ئاسایی، یانیش ناخۆش. کەواتە هەموو شتێک بەدەست خۆمانە. هەوڵ بین ژیانمان، بۆچوونەکانمان، ڕایەکانمان، هەموو شتێکمان بەرەو باشتر بەرین. بابای.